بەهیوای کاتێکی بەسوود لەگەڵ وانەی بیرکاری پۆلی شەشەمی بنەڕەتی گەیشتمە لاپەڕە 196. زانیارییەکانت ساغ بکەوە کەرتە هاوتاکان کەرتی هاوتا هەمیشە دروست دەبی بە لێکدانی سەرەو ژێرەی کەرتەک لە هەمان ژمارە یان بە دابەشکردنی سەرەو ژێرەی کەرتەک بەسەر هەمان ژمارە. کەواتە لێرە تەواو بکە پرسیاری ژمارە یەک، کەرتی لای ڕاست چار دابەش پێنج بووە بە کەرتی لای چەپ ژمارەیەک دابەش 20 هەمیشە دەبی ئەمن بچم تەماشا کەم بزانم ئەو ژێرەیە بە چ جۆرەک بووە بەو ژێرە جاران یان دابەشی چی کرایە ئەگەر ئەمن زانیم پێنج جارانی چار کرایە ئەوجا بووە بە 20 کەواتە زانیتم سەرەکەش دەبی جارانی چار بکەم بزانم دەبی بە چەند دەبیتە 16 کەواتە 16 دابەش 20 هاوتایە لەگەڵ چار دابەش پێنج. پرسیاری دوو لێرە پێنج لێرە 15 واتە پێنج جارانی سێی کرایە بووە بە 15 ناچارم نۆش جارانی سێی بکەم نۆ جاران سێ دەبیتە 27. پرسیاری سێ، سێ لێرە بووە بە 21 واتە جارانی حەفت کرایە، کەواتە ژمارەک لێرە جارانی حەفتی بکەم دەبیتە 28. ئەو ژمارەیە چییە؟ دەتوانم ئەمن 28ی بینم ئەو جارەی دابەشی حەفتی بکەم. کەواتە 28 دابەش حەفت دەکاتە چوار، لێرە چار هەیە. چونکە چار جاران حەفت 28 و سێ جاران حەفت 21 کەواتە چار. پرسیاری چوار شەش بووە بە 24 کەواتە جارانی چاری کرایە پێنجیش جارانی چاری دەکەم دەبی بە 20. پرسیاری پێنج سێ بووە بە نۆ سێ جارانی چ کرایە جارانی سێی دووش دەبی جارانی سێی بکەم واتە لێرە دەبی شەش هەبی دوو جاران سێ شەش لێرە پێنج بووە بە 25 واتە پێنج جاران پێنج چەند جاران پێنج دەبیتە سی شەش واتە لێرە دەبی شەش هەبی چونکە شەش جاران پێنج دەکاتە سی. پرسیاری حەفت، سێ بووە بە 12 واتە سێ جارانی چار کرایە ئەو چارەش جارانی چاری دەکەم دەبی بە 16. پرسیاری هەشت، 54 بووە بە شەش یان شەش بووە بە 54 هیچ کێشە نییە شەش جاران نۆ دەبیتە 54 کەواتە چەند جاران نۆ دەبیتە 45؟ شەش جاران نۆ یان دەتوانم 45ی دابەشی نۆی بکەم پێنج جاران نۆ دەبیتە 45. لێرە تەواو بووم لەو جۆرە پرسیارانە دێمە لای هاوکێشەکانی لێکدان شیکار بکە هەمیشە لە هاوکێشە شیکار بکە واتە پیتەکەی کە نادیارە چ ژمارەکە واتە س دەکاتە چ ژمارەیەک؟ زۆر زۆر ڕێگا هەیە بۆ شیکاری هاوکێشە، ئاسانترینیان ئەوەیە پرسیار لە خۆم بکەم ئایا لێرە هێمای یەکسان هەیە واتە لای ڕاست یەکسانە بە لای چەپ واتە پێنج لێرە جاران هەیە پێنج جاران ژمارەیەک بووە بە 20 ئایا ئەو ژمارەیە چییە؟ بێ گومان ئەو ژمارەیە چوارە چونکە پێنج جاران چار دەبیتە 20 کەواتە س دەبی بکاتە چوار س دەکاتە چار یان چ دەکەم لای ڕاست و لە ببورن لای ڕاست و لای چەپ هەردووچی دابەشی پێنج دەکەم هەتا پیتی س بە تەنیا بمینێتەوە چونکە پێنج دابەش پێنج دەکا یەک. بیستیش پێنج لێرە ببورن بیستیش دابەش پێنج دەکاتە چار واتە پیتی س یەکسانە بە چوار ئەوەش ڕێیەکی دیکەیە هەموویان هەر دەبی بنووسم پیتی س یەکسانە بە چوار. پرسیاری دە چ ژمارەک جارانی سێی بکەم دەبیتە 48 ئەمن چ دەکەم هەردوو لای هاوکێشەکە دابەشی سێی دەکەم پیتی س بە تەنیا لە لای چەپ دەمینێتەوە 48 دابەش سێ چار دابەش سێ دەکا یەک 18 دابەش سێ دەکا شەش کەواتە پیتی س دەبی بکاتە 16 چونکە 16 جاران سێ دەکات 48. پرسیاری 11 هەردوو لای هاوکێشەکە دابەشی دوو نیوی دەکەم دوو نیو لەو لایە لە لای چەپ تەنیا پیتەکە دەمینێتەوە لە لای ڕاست دەبی بچم 65ی دابەشی دوو نیوی بکەم بزانم کوو ئەو دابەشەی ئەنجام بدەم. 65 دابەشی دوو نیو دابەشی دوو نیو هەمیشە ئەگەر ژمارەکم هەبوو لێرە فاریزەی لەگەڵ بوو فاریزەکەی دەینمە لای ڕاست ژمارەکە ببیتە 25 کەواتە وەکو ئەوەی وایە ژمارەکەی جارانی دەی بکەم کە ئەو بووە 25 سفرەکیش زیاد دەبی لۆ 65ەکەی چونکە وەکو ئەوەی وایە ژمارەکەی جارانی دەی بکەم 65 دەبیتە 650 دوو نیویش دەبیتە 25 ئێستا 65 چەند 25 هەیە لە 65 دوو هەیە دوو جاران 25 دەکا 50 ئەوجا 65 پەنجای لێ بڕوا دەکاتە 15 سفرەکەی دەینمە خوارێ 150 چەند 25 هەیە لە 150 پێنج هەیە یان شەش هەیە شەش جاران پێنج سی شەش جاران دوو 12 و سێش 15 ببورن 15 کەواتە دەکاتە 26 دەکاتە 26 دەگەڕێمەوە کەواتە پیتی س یەکسانە بە 26 ئەگەر من 26ی جارانی دوو نیوی بکەم 65 دەردەچی. پرسیاری 12 دیسان هەردوو لای دابەشی سفر ژمارەی تەواو چار دەکەم هەتا پیتەکە بە تەنێ لە لای ڕاست بمینێتەوە لای چەپ ئێستا دەچم دابەش دەکەم شەش دابەش سفر و چار شەش دابەش سفر و چار دیسان چونکە فاریزە هەیە دەبی هەردوو ژمارەکان جارانی دەی بکەم هەتا فاریزەکە نەمینێ لە لای بچیتە تەنشت لێ بێتە ئێرە کە جارانی دەی دەکەم کەواتە فاریزەکە نامینێ دەبیتە چار لێرەش سفرەک زیاد دەبی لۆ شەشەکە وەکو ئەوەی وایە شێستی دابەشی چار بکەم شەش دابەش چار یەک یەک جاران چار چار شەش چاری لێ بڕوا دوو 20 دابەش چار دەکاتە پێنج کەواتە دەکاتە 15 یەکسانە بە 15 پیتی س یەکسانە بە 15 س دەکاتە 15 چونکە ئەگەر 15 بینم جارانی سفر و چاری بکەم دەکاتە شەش. پرسیاری ژمارە 13 لێرە هەردوو لای دابەشی یازدەی دەکەم هەتا لای چەپ تەنیا پیتەکە پیتی س بە تەنێ بمینێتەوە یازدە دابەش یازدە دەکا یەک لێرەش یازدە دابەش یازدە دەکا یەک کەواتە س یەکسانە بە یەک س یەکسانە بە یەک چونکە ئەگەرە من یازدەی جارانی یەکی بکەم دەکاتە یازدە لەو لایە س یەکسانە بە یەک. پرسیاری چاردە هەردوو لای هاوکێشەکە دابەشی نیوی دەکەم نیو لێرە نیویش لێرە لێرە نیو لەگەڵ نیو دەبیتە یەک پیتەکە بە تەنێ دەمینێتەوە 21 دابەش نیو دەکاتە لێرە پیتی س بە تەنێ ماوە. ئەوجە 21 دابەش نیو وەکو ئەوەی وایە 21 ەکەی دەنووسمەوە وەکو خۆی دابەشەکەی دەکەمە جاران کەرتەکەش سەرەو ژێر دەکەم وەکو ئەوەی وایە دوو دابەش یەک وەکو ئەوەی وایە 21 جاران دوو 21 جاران دوو دەکاتە 42 واتە پیتی س یەکسانە بە 42 چونکە من ئەگەر 42 بینم دابەشی دووی بکەم دەکاتە 21. پرسیاری 15 هەردوو لای دابەشی سفر و سفر و سێی دەکەم سفر و سفر و سێ حەفت و دوو دابەش سفر و سفر و سێ بێگومان دەبێ دیسان ئەو جارەی جارانی سەدی بکەم هەتا فاریزەکە لێرە بێتە ئێرە واتە هەردوو لای دەبی جارانی سەدی بکەم هەتا لای چەپ ببیتە سێ لای ڕاستیش حەفت و دوو جارانی سەدی بکەم دەکا چەند؟ دەکا فاریزەکە دێتە ئێرە دەبیتە 720 دەبیتە 720 کاتە وەکو ئەوەی وایە 720ی دابەشی سێی بکەم حەفت دابەش سێ دوو دوو جاران سێ شەش 12 دابەش سێ دەکاتە چار سفرش دابەش سێ دەکاتە سفر کەواتە پیتی ساد یەکسانە بە 240 پیتی ساد یەکسانە بە 240. ئێستا پرسیاری 16 هەردوو لای هاوکێشەکە دابەشی دوو بەسەر سێی دەکەم هەتا لای چەپ تەنیا پیتەکە بە تەنێ بمینێتەوە چونکە دوو دابەش سێ دوو دابەش سێ دەبیتە یەک دوازدەش هەروا دابەش دوو دابەش سێ ئەوجا ئێستا پیتی ساد بە تەنێ مایەوە لە لای چەپ ئێستا ئەمن دوازدەی دەینم دابەشی دوو بەسەر سێی دەکەم وەکو ئەوەی وایە دوازدەی بینم جارانی سێ بەسەر دووی بکەم چونکە هەڵدەگێڕمەوە ئێستا دوازدە دابەش دوو دەکا شەش شەش جاران سێش دەکا هەژدە کەواتە لێرە دەبیتە هەژدە هەژدە ئەگەر هەژدەم هینا جارانی دوو بەسەر سێم کرد دەبی بکاتە دوازدە ئەگەر من هەژدەی بینم ئێستا بزانم ئایا ڕاستە دوو بەسەر سێم هەیە جارانی هەژدەی بکەم بزانم دەکاتە دوازدە هەژدەی دابەشی سێی دەکەم دەکاتە شەش شەش جاران دوو دەکا دوازدە دەکاتە لای ڕاست کەواتە ڕاستە کەواتە پیتەکە دەکاتە هەژدە س یەکسانە بە هەژدە. پرسیارەکان لەو جۆرەی تەواو بوون ئێستا دەچینە لای شێوە جووت بووەکان و هاوشێوەکان. دوو شێوەکە بەراورد بکە بنووسە ئایا جووتن یان هاوشێوەنە یان جگە لەمانە. هەندێک جار نە جووتن نە هاوشێوەشن. دەنووسم جگە لەوانە. ئەمن تەماشای ئەو دوو وێنەی دەکەم بە چاو پێدەچی هاوشێوە بن دەنووسم هاوشێوەنە هاوشێوە هاوشێ هاوشێوە ئەوە پرسیاری حەڤدە لێرە جگە لەمانە نە هاوشێوەنە نە جووتن جگە لەمانە پرسیاری هەژدە پرسیاری نۆزدە جووتن ئەو دوانە یەکسانن جووتن یەکسانن وەکو یەکن کۆپی یەکتر پرسیاری بیست هاوشێوەنە بە چاوی من هاوشێوە لێرە نەنووسرایە پێوانەیان بکە یان چ بە چاوی من هاوشێوەنە پرسیاری 21 نە هاوشێوەنە نە جووتن چونکە یەکەکیان یەک لا دوو لا سێ لا چار لا پێنج لا ئەوی دی یەک لا دوو لا سێ لا چار لا پێنج لا شەش لا ئەوە هەرگیز هەرگیز نە هاوشێوەنە نە جووتن دەنووسم جگە لەمانە جگە لەمانە پرسیاری 22 جووتن وەکو یەک دیارن پرسیاری 23 جووتن ئەو دوانەش وەکو یەک دیارن بە چاوی من پرسیاری 24 جگە لەمانە نە هاوشێوەنە نە جووتن. جگە لەمانە. ئێستا دێمە لای پرسیاری جێ گۆڕکێ بنووسە ئەوەی ڕاستی بی کشانەوەم یەکەم جارە جێ لێبی ڕاکێشانم جێ لێ بووە بەڵام کشانەوەم جێ لێ نەبووە کەواتە ئەو وشەیە نوێیە بە لۆ من وێنەدانەوە جێم لێ بووە خولانەوە یان سوڕانەوەشم جێ لێ بووە ئێستا لێرە ڕاکێشانە کشانەوە نا ڕاکێشان ئەو وێنەیە بە ڕاکێشان هەر وەکوو هاتیتە ئێرە کەواتە دەنووسم ڕاکێشان ئەو وێنەیەش بە خولانەوە واتە بە سوڕانەوە هاتیتە ئێرە سوڕانەوە لێرە دەنووسم یان خولانەوە ئەو وێنەیەش دیسان ڕاکێشان لێرە هاتیتە ئێرە وەکو یەکە بە چاوی من ڕاکێشان نەک نەک کشانەوە. ئێستا هاوجێ هاوجێبوون وێنەکە بکێشە هێڵەکانی هاوجێبوون بکێشە لێرە دەتوانم یەک هێڵی بکێشم ئەویش لەو ناوەندەی ئەوها بۆ هاوجێبوون هەرچەندە دەتوانم ئەو هێڵی بکێشم لێرە دەتوانم هێڵەکەی ئەوها بکێشم لەو ناوەندەی بۆ هاوجێ بوون لێرە دەتوانم سێ هێڵی بکێشم ئەوەی ڕاستی بی یەک هێڵ دوای ئەو هێڵەش بکێشم بە چەقەکەی دابڕوە دوا دەتوانم ئەو هێڵەش بکێشم ئەویش هەر بە چەقەکەی دابڕوە هێڵەکان دەبی پچڕ پچڕ بن وابزانم ئەگەر توانیت پچڕ پچڕ دروست کە خوێندکاری ژیر سێ هێڵ لێرە دەکێشین لێرەش ڕەنگە بتوانم ئەو هێڵەی بکێشم بۆ هاوجێ بوون هاوجێبوونی تەوەری تەنیا لێرە هاوجێبوونی تەوەری و هاوجێبوونی چەقی هەبوو لێرانەش تەوەری هەبوو. لێرە هاتمە کۆتایی ئەو وانەیە کە دەربارەی پێداچوون زانیاریەکانت ساغ بکەوە زۆر لە زانیاریەکان ڕەنگە خوێندکاری ژیر بە بیرت نەمابی دەتوانی زیاتر لە دەربارەی هاوجێبوون و ڕاکێشان بگەڕێیەوە بۆ وانەکانی پۆلی چوارەم کە زۆر زۆر بە ڕوونی ڕوونم کردیتەوە هاوجێبوون کووە هەتا کەرتەکانیش لەوێ زیاتر ڕوونم کردیتەوە ئەگەر بتەوێ. لێرە هاتمە کۆتایی ئەو لاپەڕەیە وە دێمە کۆتایی ئەو وانەیە هەتا وانەی داهاتوو لاپەڕەیەکی نوێ هەر بژی.